پیاوێک من هەیە بە ناوی ئەحنەف. ئەم ئەحنەفا سەرۆتی عاشیرەتی تەمیمە. پیاوێکی زۆر ناودارە عشریرەتەکەیهزارچەکداریان هەیە. هەر ئاماژەیەک بک هەموویە ئامادە. کەسێکە بۆ تۆزە گێلبووە. لەگەڵ ئەم ئەمحاڵەتانە ئەاحناف بە یەکەک لە حەلیمترین و نەرموونانترین و دان بە خۆداگرترین کەس ناسراوە خەڵکانێک بم کەساڵێن کە تۆزێک عقلی تەواونە ئەڵێن چل وتررت ئەدەینێ بە هەدیە بڕۆ زلێک بدە لااحنف چل ووشترریعنی چل ساری مۆدیل بەرز لێسە ئەم بیاوا ڕێک هەڕوات ئەحرفە بینێ لە بەردەم دررگاکەی خۆیانتیڵای باوتی بەحر لە قەبەکەی باوتی بەحر و باوتی دەریا لا کاتەوە یەک زلی لێدا. ئەمی شەڵێت هیچ نبوو؟ تکەزانێ ئێمە لە خوۆ نییە دەستێک لە پشتیێتی ئارااستی یەک کراوە بۆیە دەڵێت من دەزانم لەوە ئەچێت تۆ. شتێکی باش دورگرتبێت لە دەرەنجامیە و زلەی کە لە منمنت داوە زۆر ئاساییە، چەندەیان پێداوی من دوو ئەوونەت پێ ئەدەم تۆ بڕۆ زلەیەک بدە لە پیاوێک کە ئەویش سەرۆکی عشد و ناوی معنی کوڕی زایید بوو. ئەمیش گێل لاڵی خوانەی بڕێ بە زلەیەەک لێرە دەشترم دەستکەوتووە. چن زیلەک لەوییتریشم بیستم دەسەکەوێت بۆیە ڕوا یەکسەر زیلەکە یا لەویش. بەڵام ئەو وەکو ئەم نەرموونیان نییە بۆیە هەردوو دەسە بڕێت. دەسێتیان بۆ ئەوی ئەاحناف ئەووی تریشیان بۆەم. بابەتەکە لێریە ئەمی انسانە، حەکیم بوو کە عقلڵ بووە، زانێت چۆن مامەڵی لەگەڵاکە باس لە وند یکاممە شەرعیە و جائیزە و ئەماننە، باس مامەڵەکردن لەگەڵە ئەو کەسانی نەرموونانن، وەرە بیر بکەرەوە کەسێک بی ناوداربی سەر ئاشت ببی چ لەزار چەکدارێبێ کەسێکی گێل و گەێل بێ زلەیەکی لێبدا ئالێرە خۆت بکرا. ئەمە فێری منە کاکەی تر، ئەگەر کەسە نەشییا و نا دروست و ئازنس بەکانیش قسەیەک هەڵلسوو کەوتێ مامەڵەیەک شێوازێک لەگەڵ من بکە لێرەوە فێرەەم لەگەڵام جۆرە کەسانە هەنگاو بنێم وە جددی بم، بۆ یە گرگە لەگەڵ کەسە جددیەکانە جددی بین فێر بین لێانەوە دەستیعاعملی وربگری.